پیاوێک بەقاڵ بوو، پیاوێ هات بۆ لای وتی ئەمە بە چەنە، ئەوە بە چەنە، ئەو بە چەنە. خوا ئەو میوانەی کە داینابوو وەستا بوو پیاوەکە، ئافرەتێکیش هات. ئافرەتەکە سعرەکانی دەوت ئەوە بە چەندێکە، نیوەی پیاوەکەی دەوت. واتە بۆ نمونە ئەو پیاوەکە دەیوت ئەو مۆزە بە چەندێکە، ئەو مۆز بە 2000، بە ژنەکەی وت بە 1000 دینارە. تەماتە بە چەنە، بە 1000، بۆ ژنەکەی بە 500. واتە نیوەی پیاوەکە قسەی کرد، نیوەی سعرەکەی وت. پیاوەکە خەریک و تووڕە بێ، وتی تووڕە مەبە. وتی کاکە بۆچی بۆ ئافرەتە ئەوەندە ئەڵێ و بۆ منیش ئەوەندە ئەڵێ؟ یعنی چی من بە دوو قاتی ئەم ئافرەتە پارە بدەم؟ وتی بێدەنگ بە، با شتەکانی هەڵگە دوای پێتەڵێ. ئافرەتەکە شتەکانی برد و ڕۆشت. وتی برای بەڕێزم بۆچی ئەم شتانە بە نیوە قیمەت داپێی، بە زەرەر دایپێی؟ وتی ئەمە ئافرەتێکی بێوەژنە، زۆر نەفسی بەرزە، دێ بۆ لام شتە بە قەت بە بەلاش شت نابە، ئەبێ ئیلا پارەی لێ وەرگرم. بەخواڵێ بە بەلاش شت نابم، ئیلا پارەم ئەبێ لێ وەرگری. منیش نامەوێت تەریق بێتەوە، شتەکانی بە نیوە قیمەت پێ ئەڵێم. بەخوا بە زەرەر ئەیدەمێ، زۆربەی شتەکان هەمووی بە زەرەر ئەدەمێ. بەس وەڵڵاهی هەر ڕۆژێ ئەم ئافرەتەی بێ بۆ لای من، ئەم بێوەژنە کە کۆمەڵێ مناڵی هەتیوی هەیە، هەر ڕۆژێک ئەم ئافرەتە شت لای من بەرێ، بە شتەکانی بە زەرەر بدەمێ، سوێن بەخوا سێ قات خوای گەورە بۆم پڕەکات، نەک یەک قاتیش. وەڵڵاهی ئەگەر 10,000 زەرەر بکەم لەم ئافرەتە، خوا بە 30,000 بۆم پڕەکاتەوە. بۆیە خوا بۆت پڕەکاتەوە ئەمڕۆ یا بەیانی. دڵنیابە فەقیر و هەژارەکانتان لەبیر نەچێ، ئەوانەی کە هەتانە، ئەوانەی کە تواناتان هەیە، بەڵکو ئینشاڵڵا ببێتە هۆکاری ئەم حەدیسانەی کە باسمان کردووە، کۆمەڵە حەدیسێکی تریشە کە باسمان نەکردووە، شمولمان بکا و لەو کەسانە بین کە ئەهلی خێر و سەدەقە بین. ڕۆژانە شتێکی کەمیش بێ بیبەخشە، بەڵکو خوای گەورە سەربەرزت کا. و ئەم پیاوە بەڕێزە ئافرەتەکەی تەریق نەکردەوە، شتەکانی بە هەرزان دەدا پێی. ئێستا من وەڵای خەڵکەزانم ئافرەتێ زۆر بەتەمەنە، بێوەژنە، مناڵی هەتیوی هەیە، کاتێک کە شتێکی بۆ ئەوەی سبحان الله ئەڵێ بەخوا ئەوم ناوێ و زیادەیە من نامەوێ. ئەڵێ بۆ نمونە 2 کیلۆ تەماتەم پێویستە، بەس شتی تر نێنی، بەخوا هەرچی بێری نامەوێ من، ئەوەنە بەس تەماتەکەم ئەوێ، بەس فڵان شتمەوێ. سبحان الله شتی زیادەی بۆ بەرە نایە، وەری قبوڵی ناکات، ئەڵێ بەس ئەوەمەیە کە پێویستم. بۆ نمونە جارێ ئەڵێ بای 1000 دینار هێلکەم بێنە، بەخوا تەبەقێکم بێنی وەری ناگرم، وەری ناگرێ. فەقیریشە، زۆر فەقیرە. ئەوانە هەیە، ئەو جۆرە کەسانە پێویستە لەسەر سەر دابنرێن، ڕێزیان لێ بگیرێ. فەقیری ڕاستەقینە نەوانە. ئەوانەتان دۆزیەوە ئاگاتان لێیان بێت.